إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. خۆشەویستەکانم موسڵمانە بەڕێزەکان، تاوانکردن و گوناحکردن گەورەترین نەخۆشی و قوڕبەسەریە. هیچ نەخۆشیەک، هیچ دەردێک ئەوەندەی دەردی گوناح گەورە نییە. عەزیزەکان، خۆشەویستەکان، لەوانەیە بوترێ بە سەرەتان و شێرپەنجە بوترێ نەخۆشیە پیسەکە، بەڵام وەڵڵاهی بەڕێزان گوناحکردن و ئیدمانکردن و ئالوودە بوون بە گوناح زۆر زۆر لە سەرەتان گەورەترە، زۆر زۆر لە شێرپەنجە گەورەترە. هەموو شتێک لەناو ئەبا، قوڕ ئەکا بەسەر خاوەنەکەیا لە دونیا و لە ئاخیرەتا. بۆیە پێویستە هەر یەکێک لە ئێمە موحاسەبەی نەفسی خۆمان بکەین، موحاسەبەیەکی ڕاستەقینە بەینی خۆمان و خوا، بەینی خۆمان و خوا موراجەعەی خۆمان بکەین، ماوەی جارێ بەو موحاسەبە و موراجەعە تەربیەتی نەفسی خۆمان بدەین، پەروەردەی نەفسی خۆمان بکەین لەسەر ئەوەی کەوا ئالوودە ببێ بە عیبادەت و تاعەت و گوێڕایەڵی فەرمایشتەکانی خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، واز بێنێ لە مەعسیەت و بێ گوێیی کردن. کاتێ گوناح ئەکەین پێش ئەوەی بڕۆین بۆ گوناحەکە با بیری ئەوە بکەینۆ کەوا خوای پەروەردگار گوێی لێمانە، لنتذکر ان اللە یرانا ویسمعنا عندما نعصیه، بزانین کە خوای پەروەردگار چاوی لێمانە و گوێی لێمانە، کاتێ هەر شتێک ئەڵێین یا هەر شتێک ئەکەین خوا ئاگەدارە پێمان. خوای تەعالا لە سورەتی مجادلە یان مجادلە فەرقی نیە لە ئایەتی 7 خوای تەعالا ئەفەرموێ، ما یکون من نجوی ما یکون من نجوی ثلاثة الا هو رابعهم ولا خمسة الا هو سادسهم، کاتێ چپی چپی لە بەین دوو کەسا ڕوئەدا، یا تەلەفون بۆ کەسێک ئەکەی، یا چات ئەکەی بۆ کەسێ، یا دەمەتەقێ لەگەڵ کەسێکا کە چەند نزیک بێ لێتەوە، کاتێ کە سێ کەس لە نێوان یەکا چپی چپی ئەکەن خوای تەعالا ئەفەرمێ خوا چوارەمیانە. کاتێ پێنج کەس بەیەکەوە چپی چپی ئەکەن با بزانن خوا شەشەمیانە وە لەوەش کەمتر، ولا ادنی من ذلک ولا اکثر الا هو معهم ما یکون من نجوی ثلاثة الا هو رابعهم ولا خمسة الا هو سادسهم ولا ادنی من ذلک ولا اکثر الا هو معهم اینما کانوا، لە هەر شوێنێکا هەن خوای تەعالا ئاگای لێمانە. ثم ینبئهم بما عملوا یوم القیامە، ئەمجا خوای تەعالا پێمان ڕائەگەیەنێ و ئاگەدارمان ئەکاتەوە لەوەی کە کاتێ دوو کەسەکە و لەگەڵ سێ کەسەکەیا و لەگەڵ چوارەکە و لەگەڵ پێنجەکەیا و زۆرتر و کەمتر کاتێ کۆبووینەوە و قسەمان کرد و چپی چپیمان کرد خوای تەعالا هەموویمان پێ ئەڵێتەوە لە ڕۆژی قیامەتا. ان اللە بکل شیء علیم، دڵنیابن کە خوای گەورە بە هەموو شتێک زانایە. هەروەها خوای تەعالا ئەفەرمێ، یعلم، لە سورەتی غافرە ئایەتی 19 خوای تەعالا ئەفەرمێ، یعلم خائنة الأعین وما تخفی الصدور، یعلم خائنة الأعین، خوای تەعالا خیانەتی چاوەکان ئەزانێ، بگرە لەوەش گەورەتر ئەوەی لەناو دڵتایە خوای تەعالا پێی ئەزانێ. ئیتر جورئەتت لەسەر گوناح کاتێ جورئەت ئەکەیت و بۆی ئەڕۆی ئەمەت لەبیر بێ کە هەر خیانەتێک لە چاوتا کە کەس پێی نازانێ خوای تەعالا پێی ئەزانێ، یعلم خائنة الأعین وما تخفی الصدور، بگرە ئەوەی کە لەناو دڵیشا هەیە کە کەس ئاگای لێ نیە خوای تەعالا ئاگای لێیەتی، دڵنیابە. وما تخفی الصدور، تەنانەت ئەوەی کە لەناو دڵیشایە ئەو پێ ئاگەدارە. دایکە عائیشە بۆمان ئەگێڕێتەوە لە حەدیثێکی صەحیحا کە ئیمامی بوخاری و زۆرێک لە ئیمامەکان بۆمان ئەگێڕنەوە، عائیشە ئەفەرمێ، دایکمان عائیشە ئەفەرمێ: الحمد لله الذي وسع سمعه الأصوات. سوپاس و ستایش بۆ ئەو خوایەی کەوا بیستنی ئەو ئەوەندە فراوانە هەموو دەنگەکان ئاگای لێیەتی. هەموو دەنگێ براینە ئێمە ئەو دەنگانەی کە ئاگامان لێیەتی سنووردارە، بە ڕەحمەتی رب العالمین سنووردارە. خوای تەعالا نایەوێ ئازارمان بدا. دەنگە زۆر زۆر گەور و بەرزەکان کە یەعنی ئینسان کەڕ ئەکا خوای تەعالا لە ئێمەی لاداوە نایبیسین. دەنگە زۆر زۆر نزمەکان خوای تەعالا لە ئێمەی شاردۆتەوە و ئاگامان لێی نیە. ئەوەی ئاگامان لێیەتی دەنگێکی مامناوەندیە کە زۆر ئازارمان نادا. جا عائیشە ئەفەرمێ سوپاس و ستایش بۆ ئەو خوایەی کە بیستنی ئەو هەموو دەنگەکان ئەبیسێ فراوانە. ئەو ئافرەتەی کە هاتە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، خەولە، هاتە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، سکاڵای لای پێغەمبەر کرد لە پیاوەکەی، وتی ئەی پێغەمبەری خوا لە کاتی نەفامی و جاهیلیەتا پێشی ئیسلام پیاو ئەگەر بە خێزانەکەی بیوتایە تۆ وەکو دایکم وایتە وەکو خوشکم وایتە، ئیتر ئەو پیاوە لەو ژنە حەرام ئەبوو، کە حەرامیش ئەبوو نەیئەتوانی کاری ژن و مێردایەتی لەگەڵ ئەنجامدا، لەو لاشە بە تەڵاقیش نەئەژمێررا، نە ئەبوو نە بە ژنی ئەما وەکو ژنی ئەو بێ، نەش ئەوە بوو تەڵاقی بە تەڵاق بژمێررێ و ئەو ئافرەتە حوڕ بێ و بتوانێ شوو بکا. ئیتر لەو بەینە ئەمایەوە و کارەکە زۆر قورس بوو. ئەو ئافرەتەش هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەی پێغەمبەری خوا خۆت پیاوەکەم ئەناسی کە پیاوێکی پیر و پەککەوتووە، ئێستە لە دەمی دەرچووە و ئاوای وتووە، وتوێتی تۆ وەکو دایکم وایتە منیش نازانم چی بکەم، نە ئەوەتانێ خێزانی بم نەش ئەوەتانێ تەڵاق درابێتم، گیرم کردووە لەو بەینە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هیچی لە خۆیەوە ناتوانێ قسە بکا، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پەیامبەری خوایە، ئەو نامەکەی خوای بۆ ئێمە هێناوە، خۆ لە خۆیەوە ناتوانێ بڵێ ئەمە بکە یا ئەوە بکە. وتی وەڵاهی نازانم، بەڵام من هەر نەسیحەت دەکەم لەگەڵ مێردەکەتا باش بە و هەرچۆن بێ سەبری لەگەڵا بگرە، ئەو پیاوێکی پیرە و تازە ئێوە تەمەنێکە بەیەکەوەن و مناڵتان هەیە و سەبر بگرە و تەحەمول بکە. فەرمووی ئەی پێغەمبەری خوا ئەم پیاوە توڕەیە، دەرئەچێ لە ماڵ ئەم قسە ئەکا و دوایی دەرئەچێ و ئەگەڕێتەوە بەتەمای کاری ژن و مێردیە، ئەوایشێ وتووە لە من حەرامە من نازانم چی بکەم حەلێکم بۆ بدۆزە. فەرمووی وەڵاهی هیچم لەلا نیە. فەرمووی دەی من سکاڵای خۆم ئەگەیەنمە لای خوا، دەی من سکاڵای خۆم ئەگەیەنمە لای خوا، شکاتی خۆم لای خوا ئەکەم. عائیشەی خێزانی پێغەمبەر ئەفەرمێ کاتێ ئەو ئەم قسەی لەگەڵ پێغەمبەرا ئەکرد لە پەنایەکی ژوورەکەی منا دانشتبوو لەگەڵ پێغەمبەرا و قسەکەی پێ ئەوت، وەڵاهی من کە ژوورەکەی 4 متر 3 متر 4 متر بووە درێژیەکەی، ئەڵێ هەر من گوێم لە قسەکانی نەئەبوو بە جوانی، نەمئەزانی چی ئەڵێ بە تەواوەتی. بەڵام خوای تەعالا لە سەرەوەی ئاسمانەکانەوە، لە سەرەوەی حەوت تەبەقەی ئاسمانەوە خوای تەعالا گوێی لە سکاڵای ئەو ئافرەتە بوو، یەکسەر دەرنەچوو لە ژوورەکە تا خوای تەعالا ئایەتی دابەزاند لەبارەی ئەو ئافرەتەوە. سورەتی مجادەلە لە قورئانا لەسەر ئەو دابەزی. سەرەتاکانی ئایەتەکانی سەرەتایی لەسەر ئەوە هات کە خوای تەعالا ئەفەرمێ قد سمع اللە قول التي تجادلک فی زوجها وتشتکی الی اللە واللە یسمع تحاورکما ان اللە سمیع بصیر. خوای تەعالا گوێی لە شکات و سکاڵای ئەو ئافرەتە بوو کاتێ هاتە لای تۆ سکاڵای کرد و شکاتی کرد ئەی محمد، خوای تەعالا گوێی لە سکاڵاکەی بوو یەکسەر خوای تەعالا وەڵامی دایەوە، یەکسەر خوای تەعالا حەلی کێشەکەی بۆ کرد کە لە قورئانا لە ئایەتەکانی پاش ئەوە خوای تەعالا حەلەکەی بۆ دانا و چارەسەرەکەی بۆ دانا. خوای تەعالا ئاوا بیسەرە. جا ئازیزەکانم هەر کاتێ نیەتت بوو کە گوناح بکەی بزانە خوای تەعالا گوێی لێیەتی و ئاگادارە. پرسیاریان لە جونەیدی بەغدادی کرد خوای لێ ڕازی بێ. یەکێکە لە. پێشینانە پیاوچاکەکان کە کاری لەسەر دڵپاکی کردووە، پاکردنەوەی دەروون کردووە، پرسیاریان لێکرد فەرموویان چۆن خۆمان بپارێزین؟ یا جونید بما یستعان علی غض البصر، چۆن بتوانین تەماشای ئافرەتی نامەحرەم، ئافرەتێک کە حەرام بێ لێمان، چۆن بتوانین خۆمان بپارێزین تەماشای نەکەین، چۆن بتوانین؟ ئەویش فەرمووی، گوێ بگرن برا بەڕێزەکانم، فەرمووی، قال بعلمک ان نظر اللە الیک اسبق من نظرک الی من تنظره، فەرمووی، بەوەی خۆت بپارێزە بزانە ئەو کەسەی کە تو تەماشای ئەکەی ئەو نەزەرە ئەو تەماشا کردنە تەماشا کردنی خوای تعالی پێش تەماشا کردنی تۆیە، بزانە کاتێ تۆ تەماشای ئەوەکەی خوا پێشا تەماشات ئەکا ئاگات لێی بێ. ئەمە پەروەردە کردنی دەروونە، کاتێ ئەتەوێ گوناح بکەی یەکسەر بیرکەرەوە کە خوا ئەتبینێ وا نەزانی تەنیای، کاتێ تۆ دەرگاکان دائەخەی، کاتێ تۆ چپە چپی ئەکەی دەرئەچیتە دەرەوە لەناو جەماعەت و دوورەکەویتەوە لەولاوە قسە ئەکەی، کاتێ کە لە ژێری بەتانیەکەتەوە یان لە ماڵەوە لە ژوورە تاریکەکەیا یا ژوورە تەنهایەکەیا نامەیەک ئەنووسی، کاتێ هەر کارێک لەم کارانە ئەکەی بزانە کە خوای تەعالا ئاگای لێتە، تۆ لە کێ ئەشاریتەوە؟ لە عەبدانێک ئەیشاریتەوە کە هیچیان لە دەست نیە، ئەو پەڕی لەبەر چاویان ئەکەوی، ئەی لەو خوایە نایشاریتەوە کە تۆی خەڵق کردووە و ڕوحی تۆ بەدەستی ئەوە و نەفسی تۆ بەدەستی ئەوە و هەموو شتێکی تۆ بەدەستی ئەوە، تۆش ئەڕۆی گوناح ئەکەی بە ئاشکرا لەبەردەمی ئەوا و شەرم لە خوا ناکەی. ئاوا بیرکەرەوە بزانم گوناحت پێ ئەکرێ، زۆر زەحمەتە گوناحت پێ بکرێ. پاشان، تذکر قبل المعصیە ان للە ملائکە یکتبون ما تفعلون. پێش ئەوەی گوناح بکەین با بیرەوە بکەینەوە کە خوا مەلائیکەیەلێکی هەیە هەرچی ئەکەین ئەینوسنەوە، ئەو مەلائیکانە هان لەگەڵمانە لێمان دانابڕێن، سجل و تۆمارگای ئێمەیان لەبەر دەسایە و ئەینوسنەوە، نەک ئەینوسنەوە بەس بەڵکو برا بەڕێزەکانم تەسویریشی ئەکەن، وەڵاهی تەسویری ئەکەن و لێ ئەدرێتەوە. بە جوانترین تەسویر تەنانەت ناو دڵتیش ئەخوێنێتەوە. خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرمێ لە سورەتی ئالی عیمرانا ئایەتی 30 ئەفەرمێ، یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا، یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا وما عملت من سوء تود لو ان بینها وبینه امدا بعیدا، ئەو ڕۆژەی کەوا هەر نەفسێ چی خراپەی کردووە چی چاکەی کردووە ئەیبینێتەوە و لەبەردەسیا خوای تەعالا هەمووی پێی پیشان ئەدا، هەموو ئەبینێتەوە. هیچی لێ گوم ناوێ، سەیرەکە وردەکانیش بچوکەکانیش هەمووی محاسەبەی لەس هەمووی ئەوەی کە خوا نەهی لێ کردووە ئەوەی کە خوا ئەمری پێ کردووە لە چاکە و خراپە هەمووی ئامادەیە. تود لو ان بینها و بینه امدا بعیدا، ئاواتی ئەوەیە لە بەینی ئەو و ئەو تاوانەیا مەسافەیەکی زۆر ببێ بەڵام بەداخەوە ها لەبەر دەستیا و مەجالی تیا نیە. ووضع الکتاب، سورەتی کەهف ئایەتی 49، ووضع الکتاب فتری المجرمین مشفقین مما فیه ووضع الکتاب، کتابەکە دانرا، سجلی ئەعمالەکانت دانرا، ووضع الکتاب فتری المجرمین مشفقین مما فیه، ئەو کاتە خراپەکاران و موجریمەکان ئەلەرزن لەوەی کە لەناو ئەو کتێبەیا هەیە، لەناو ئەو سجلەیا هەیە. تۆ کاتێ تاوانێک ئەکەیت و ئەدرێی بە مەحکەمە، ئای چەند زەحمەتە کە بنێرن مەحکەمە بنێرێ ئاسیا سێڵ نامەکانت و قسەکانت کۆپی بکا و بینێرێ بۆ مەحکەمە بەڵگە بێ لەسەرت. اللە اکبر. ووضع الکتاب فتری المجرمین مشفقین مما فیه ویقولون یا ویلتنا ما لهذا الکتاب لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا. ووضع الکتاب. فترى المجرمين مشفقين مما فيه ويقولون ئەو کاتە ئەڵێن یا ويلتنا وا وەیلێ بۆ ئێمە ما لهذا الكتاب ئەم کتابە چییە هیچی لێ ون نەکردووە لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها یەک شتێ بچووک و هەروەها شتێکی گەورە نییە ئیلا هەمووی تۆمار کردووە. لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا. خوای گەورە زوڵم لە کەس ناکا. ئەی هاوار لەو ڕۆژە، ئەی هاوار لەو ڕۆژە کە هەمووی ئامادە کراوە و هەمووی نووسراوە و هەمووی تۆمار کراوە. أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم. لە سورەتی زوخروفا ئایەتی 80 خوای تعالی ئەفەرمێ أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم. وا ئەزانن کەوا ئێمە نهێنی و چپە چپەکانتان ئاگادار نیمان. أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون. بەڵێ مەلائیکەکانی ئێمە لە لایانان هەمووی ئەنووسنەوە. ما يلفظ سورة قاف ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. کاتێ جورئەت ئەکەی غەیبەتی ئیماندارێکەکەی، کاتێ لەخوا ناترسی بوختیانێ بۆ ئیماندارەکەی، کاتێ درۆیەکەکەی، کاتێ قسەیەکەکەی ئەبێتە مایەی ئازار و ئەشکەنجە و بگرە کوشتنی مسلمانێک یا کافرێکیش. براینە ئێمە کێشەکەمان ئەوەیە وا ئەزانین ئازاردانی کافر اعتیادیە، کافرێک ئازاری مسلمانانی نەدابێ نابێ ئازار بدرێ. ئای کاتێ شتێ لە دەمت دەرەچێ و ئەزانی هەروە ئەڕوا نەوەڵڵاهی خوای تەعالا ئەفەرمێ ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. ئەو مەلائیکانە ئەینووسنەوە بۆ ئەوەیشی کە وتم کۆپی ئەکرێت، تۆمار ئەکرێت، تەسجیل ئەکرێت. خوای تەعالا لە سوورەتی جافیەیە لە ئایەتی 29 ئەفەرمێ إنا كنا نستنسخ ما كنتم تعملون. إنا كنا نستنسخ، ئێمە ئەوەی ئەیکەن هەمووی کۆپی ئەکەین. جاران ئستنساخ ئەدا هینێ بوو جیهازێک هەبوو ئیسەیش هەر هەیە ئستنساخەکە لە ئەوەڵەوە ئستنساخی شتی ملەوەنیشی بە ڕەش و سپی دەرەکرد، ئیسە ملەوەن بە ملەوەنی دەرەکا. ئەوەش نەما ئازیزەکانم لە گەنجەکان بپرسن ئیسە کۆپی چۆنە؟ کۆپی گۆڕا. ئەو ئستنساخە یعنی ئستنساخ یعنی کۆپیکردن، یعنی لەبەرگرتنەوە، یعنی وەک خۆی دەرکردنەوە. ئێستا ئەوە نەما. ئیسە بڕۆ سەر ئەنتەرنێتەکەت، بڕۆ سەر کۆمپیوتەرەکەت، بڵێ کۆپی ڤیدۆکانیشت بۆ کۆپیەکە. هەموو ئەوەی کە کردوتە کۆپی ئەکات دوای ئەوە وەکو خۆی بۆتی لێ ئەداتەوە، ئەی خاتە ناو میمۆریەکەوە، میمۆریەکی ئەوەندە بچووک هەموو شتەکانت هەڵ ئەگرێ. ئەی داخۆ ئەوانەی لای خوا چۆنن؟ یا ڕەبی خوایە فریامان کەوی، یا ڕەبی خوایە ڕەحمان پێ بکەی، یا ڕەبی خوایە هیدایەتمان بدەی، یا ڕەبی خوایە لە گوناح بە دوورمان بگری، یا ڕەبی خوایە ئیسلاحی حاڵمان بکەی، یا ڕەبی خوایە فریامان کەوی. یا الله، یا الله، یا الله، داوات لێ ئەکەین خوایە، خوایە ئێمە زەعیفین، خوایە ئێمە گوناحبارین، خوایە ڕەحمان پێ بکەی، خوایە ترسی خۆت بخەیتە دڵمانەوە، خوایە مراقبەی خۆت و چاودێری خۆت بخەیتە بەر چاومان هەردەم و هەردەم. هەر کاتێ دەست بۆ تاوانێکە بین یا ئەمانەوێت تاوانێ بڵێین، یا ڕەبی خوایە وامان پێ بکەی کە نەیکەین. یا ڕەبی ڕەحم بە دایک و باوک و برا و خوشک و کەس و کارمان بکەی، یا ڕەبی ماڵ و مناڵ و خێزانەکانمان ساڵح بکەی، یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی، یا ڕەبی خوایە ئەوانەی کە داوای دوعای خێریان لێکردین، یا ڕەبی خوایە شیفایان بدەی، ڕەحمیان پێ بکەی، کاریان بۆ ئاسان کەی، ڕاز و نیازەکانی ناو دڵیان جێبەجێ بکەی. خوایە کوردستان لە هەموو بەڵا مصیبەتێک بە دوور بگری، یا ڕەبی خوایە کورد و کوردستان بپارێزی، یا ڕەبی هەروەها هەموو نەتەوە وڵاتانی تری ئیسلامیش بپارێزی، یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت شەڕ و ئاشوب و ئاژاوە لە وڵاتی ئێمە بە دوور بگری. یا ڕەبی خوایە هەر فیتنەیەک ڕووەکاتە هەر پارچەیەک لەم کوردستانە، یا ڕەبی یەکسەر ئاگرەکەی بکوژێنیتەوە، نەیەڵی پارە بسێنێ. یا ڕەب العالمین خوایە بۆ خاتر ناوە جوانەکانت، بۆ خاتر ئیسمی عظمی خۆت خوایە ئیسلاحی حاڵمان بکەی. یا ڕەبی ئامین، ئامین. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.